فرمیار و کردار او رفتار کوم پی نشان به پیغمبر جان صلی الله علیه و سلم هم خوا منی خوش بووي ولای خلکیش خوش هيوي زبم پیغمبر جان فرموي صلی الله علیه و سلم ازهد فی الدنیا یحبک الله فرمی زهد لدنیا اپکا واتا واتا دنیا به حرام و مخو بشون حرام ما مرو حرام دنیا نوي هەڵاڵی دنیا قوڵکە هەلاڵی دنیا لامە بەزبێ نەک حەرامی دنیا ئێ ئەو کاتە خوای پروەرگارتووی خۆشەوێ هەڵڵ خۆر بە خواتووی خۆشەوێ ئەمە ەک دوم فەرمیوەز هەدفی مافی ئەی دی نازی حبک وە زهودکەلەوەی کە خەڵکی هایپەیبووکە هەڵپیبووەکە تو هەڵپەی بۆ مەکە ئەو کاتە لای خەکی خۆشەویستبی خەڵکی زۆریێنەی هەمووی. هەم و غەممی دینار و تمەەن ومەتاع و خان و ساررە و چی وچی و چی و چییە دەێتۆ بۆ ئەمانە هەڵپە مەکە تۆ بۆ ئەمانە حەرام مەخۆ تۆ بوو ئەمانە عزیەتی خەڵکی بدە خەڵکی مەکە بە پی ژەوپیا سەرکەوی بۆی گەی بگەی بە بەرژەوەنددیەکانی خۆت ئاگال لە بەرژەوەندی خەڵکی بێ گرفتی ئەم کۆمەڵگەی ئێستا ئەمەیە هەر کەس وەزیفێکی هەیە پلێکی هەیە پۆستێکی هەیە، ئەیکا بە ئەسباب و هۆکارێک بەسەر بەرژەوەندی گشتیەوە بۆ تێکردنی بەرژەوەندی خۆی کە خۆشی هەرت تێر نابن. ئەوە سی ساڵە بە شوێن بەرژەوەندی شخصی خۆیانەوەن. سوت و داهاتی ژێرخان و سەرخانی ئەم میلت و کۆمەڵگێت دزراوە فرۆشراوە، بەڵام هەرتێ ناخۆن بۆ لەبەر ئەوەی چاویان برسییە. لەبەر ئەوەی دڵیان داماوە، لەبەر ئەوەی ڕۆحیان تاریکە، ناخیان ڕەشە دەروونیان پسە بۆیە هەرتێر ناخۆن. کای بە ڕێزەکانم بۆ ئەوی خۆشەویستبی لای خەڵکی ئەبێ زهودکەی لەوەی کە خەڵکی هەڵلقەی بۆکە. ئەو کاتە بەڕاستی انسانی مانددارئسانی مسلمان خۆشەویستە بێت. عرایەک لە خەڵکی بەسڕی پرسی. بي فرمو من سيد اهل هذه القريه فرمي جوري ام ملاتا ام مملكة ام شارتشي ايش فرمي بريتيل حسن في شواء حسن امام حسن ايش فرمي بما سادهم بشي ام جوري يدسكوتوا شي حسن بصري يعني شي حسن بصري خلقي او يبو فرمي جوري ام ولاته فرمي حسن بصري فرمي بشي ام جوري دسكوتوا، فرمي احتاج احتاج الناس الى علمه واستغنى هو عن دنياهم فرمي همو خلقي او ولات مملكتا محتاجا بعلم زانست زانياري او بلام او دولمنا بباكا لە سررووت و سامان و دنیای ئەو خەڵکە، بەمە حرمتی دەستکەوتووە. بەمە گەورەی دەستکەوتووە، گەورەی بەوە دەسد ئەەکەوێ کە بەڕاستی بیننیاز ببی لەوەی کە خەڵکی هەڵلقەی بووتا، بەمە جوان ئەبی، بەمە بەرەوباشی ئەڕێی، بەمە حرمەتدار ئەبی. بەمەسەر بەەرزی و ڕووسوری قیامەتمان دەسەکەوێت، خاڵی بەرزەکانم بۆ ئەوی خۆشەویست و مەقبولی ناوکۆمەڵگەبین سەسلام لە یەکتری بکەین.